سرجەم بەشدارانی ئەو کۆبوونەوەیە کە زۆربەیان کوردەکانی باکووری کوردستان بوون بە گرنگیەوە باسی دەور و پێگەی کوردیان لە بەستێنی ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاستدا دەکرد و پێیان وابوو کە یەکێتی نێوان کوردەکان بەردی بناغەی گەیشتن بە مافەکانیانە و دەبێ هەمووان لەو پێناوەدا تێبکۆشن. تایبەتی ئەفجیڤینا ئامادە کرد بۆ کو ئەو کۆمبوونە ژ بۆ کە ئەم بکاربن پرسکرێکە کورد لەڤر باشتر ناسکرن دەبدن و وەکی دینجی بێژن کورد دەبن ئیدی ئاکتیڤ رۆڵ دەکارن بلێزن دە ڕۆژهەڵاتە ناڤیندا. It's very important that Kurds are getting together, that they're talking about. زۆر گرینگە کە کوردەکان کۆ دەبنە بۆ پێکەوە باز لە چێشەی خۆیان دەکەن و گرینگی بە ئاشتی و پرسی مافی مرۆڤ دەدەن. ئەمەش ئەمریکایەکان چاوکراوەتر دەکات کە باشتر گرینگی بە پرسی کورد بدەن و هاوپەیوەندیان لەگەڵ دروست بکەن. Well, I think it's a very, very important event in terms of the general. بە باوەڕی من دەکرێت ئەم جۆرە کۆبوونەوانە بۆ پرسی کورد لە هەر چوار پارچەی کوردستان گرینگ و بەبایق بێت. بە تایبەتی کە لە پێتەختی وڵاتێکی زلهێزی وەکو ئەمریکا بەڕێوە دەچێت بتوانن پەیامی خۆیان بە جۆرێک نیشان بدەن کە ملەتی کورد دۆستە پێگەی کوردستانی دەبیتە پێگەکی تەندروست بۆ ڕۆژاوا بۆ ئەو کەسانە یارمەتیمان دەدەن و کورد وەکو لێرەش باسکرا ملەتەکە خەڵکی کوردستانی بە گشتی ملەتێکە کە دەکرێتن جێگەی باوەڕ بیتن دەکرێتن پشتی پێ ببەسرێتن To Washington, that the Kurds are not just a subset. بله واشنگتن بزانه که کرد نه آلاون لی میزکه. به تویه که حکومت امریکا لروانگه اکی نو بر خواب ده کردان. جبر که گرینگیدان بپرسا کردان گرینگیدان با آشتیا توایا روش حالاتا ناوینه. به تایبتی روژاوا. گرینگیا به کنفرنس او بو که کرد چرک دی روژاوا دا جبو آزادی، جبو دموکراسی، جبو وکوی لسر پیانه همه گلین روژاوای را گلی کرد جیانه که به سرفراز به رومت هزده که دوم ببینه جبر بچند اف کنفرانس گلک مهم بو جبو ما امریکا ایجاره یکمین پیکینا ما جهینا از پاسخهای پیشکش کمش بو تماشاوانین کردستان تیوی لە کۆبوونەوەی ئەوڕۆدا کوردەکان ئەمریکاییەکان و زۆر کەسایەتی لە ئەنگری پرسی کورد لێرە لەم ژوورە لە بینای ڕاگەیاندنی نەتەوەیی ئەمریکا پێکەوە کۆبوونەوە تا باز لە دەور و ڕۆڵی کورد لە بەستێنی ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاستی نوێدا بکەن ئەمەش ئاماژەیەکی گەورەیە بۆ حضوری گەرم و گوڕی کورد لە گرێچنی ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی نێوەڕاستە ڕەحیمی ڕەشیدی کوردستان تیڤی واشنگتۆن